بەناوی خوا. سلاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان، بۆ ڕاکێشانی پارەی دراوی ئەلکترۆنیکی پێویستتان بە MadWallet ی هەیە بۆ ئەم بەرنامەیە. هەروەکو ئاگادارن، هەفتەیەک پێش ئێستا من ئەو بەرنامە بۆیە بڵاوم کردەوە کە ئێوە نامەحدود ئەتوانن دراوی ئەلکترۆنیکیم بەدەست بهێنن. ئەچنە سەر MadWallet کە لینکی بەشداریکردن لەم wallet ە من لە ژێر ئەم ڤیدیۆی دانێم. ئازیزان، بۆ ئەوەی حساب wallet ی مادتان هەبێ، کلیک لەسەر Solana ئەکەی. کاتێک کلیک لەسەر Solana ت کرا ئازیزان، create wallet هەیە و هەروە import wallet. Import wallet بۆ ئەو کەسانای کە پێشتر دروستیان کردیە. ئێمە کلیک لەسەر create wallet ئەەکەین. لێرانە ناوێک بۆ wallet ەکەمان دانین، بۆ نمونە منەو ناوەی لێرە و هەروە لێرانەش وشەیەکی نهێنی کە لە 8 ڕقەمەوە پێکات بێت، حروف و نووسین بێ ئازیزان، 8 کارەکتەرە نووسی لێرانە و هەروەها لێرانە دووبارە ئەەکەیتەوە لە خوارەوە. کاتێک کە نووسی لەسەر create wallet کلیکەکەی و دواتر confirm ەکەی ئازیزان لێرانە. کاتێکە confirm ت کرد ئازیزان، لێرانە زۆر گرنگە، تکایە ڤیدیۆکە بە پێشمەیەخن. لێرانە ئەو 12 وشەی ئەنووسی یاخود screenshot ێک ئەگری و لە شوێنی خەزنەکەی، بۆ ئەوەی هەر کاتێک کە wallet ەکەت بزر بوو یاخود مۆبایلەکەت بزر بوو یاخود مۆبایلەکەت فرۆشت، بەم 12 وشە بچتە ژوورەوە. لێرانە من لەناو کۆمپیوتەرەکەم خەزنەکەم ئەو 12 وشەی MadWallet و هەروەها لەسەر save کلیکەکەم. دواتر لەسەر ئەو ئەکۆنەی کلیکەکە کاتێک کە save ت کرد. لێرانە هاوڕێیان، هەروەکو بینن داوای 12 وشەکەیەکە، هەر بەم شێوەیە ئەنووسمەوە ئازیزان و لەسەر confirm کلیکەکەم. هەروەکو بینن ئازیزان، ئێستا من wallet ی MadWallet م دروست کرد. بۆ ڕاکێشانی پارە لەم wallet ە ئازیزان، کلیک لەسەر ئەو ئایکۆنەیەکەی لەسەرەوە. لێرانە coin ی هەلەبژێری، لێرانە coin ە نووسی. هەروەکە بین لەسەرەوە coin ئازیزان، کلیک لەسەر coin ەکەی. هەروەکە بین لێرانە ئازیزان، ئاماژە پێ کردووە کە بۆ ئەوەی تۆ بتوانی coin بەکاربێنی لەم wallet ەی، تۆ پێویستیت بە بەوەندە SOL ی هەیە. تۆ ئەبێت بچی ئەو SOL ەی بکڕی ئازیزان، بۆ ئەوەی بتوانی هەموو جارێ بە ئاسانی دراوی ئەلکترۆنی coin ڕابکێشی. ئێستا پێتانەیە کە چۆن ئەتوانم بکڕن. لێرانە ئازیزان، ئەم سەرڕافیە هەیە کە سەرڕافیەکی زۆر باشە و هیچ ناونووسینێکیشی ناوێ. بە لینکی ئەو سەرڕافەش لە ژێرم ڤیدیۆی دانێم. کاتێک کلیک لەسەر لینکەکە یەکەن، دێنە ئەو سەفحەیە. ئازیزان، ئێستا من ئەچم SOL ی ئەکڕم. من Dogecoin م هەیە، بۆ نمونە 50 Dogecoin ئەمەوێ لەم وێبسایتەی بکەم بە SOL. 50 ئەنووسم. لێرانە دراوی ئەلکترۆنی SOL هەلە بژێرم. کاتێک کە دراوی ئەلکترۆنی SOL م هەر بژێ ئازیزان، بڕی ئەوەن 50 Dogecoin ئەوەندە SOL ەکە. لەسەر ئەو ئایکۆنە کلیکەکەم. هەروەکو بین لێرانە ئازیزان، exchange یەکەم 50 Dogecoin. لێرانە داوای ئەدرسی SOL م لێ یەکەم. هەروەکو بینە ئازیزان، لێرانە ئەچمە سەر wallet ەکە. لێرانە لەسەرەوە ئەو ئەدرسەی کۆپی یەکەم، لەسەر ئەکونە کەسکەی کلیکەکەم ئازیزان. کاتێک کە کۆپیم کرد، دێم لێرانە دانێم ئادرسەکە و لە خوارەوە ئازیزان next یەکەم. ئەدرسی سەرڕافیەکەی ئەو ئەدرسەی کۆپیەکەم. من ئەچمە ناو wallet ی Dogecoin م کە لەم wallet ە 300 Dogecoin م هەیە. ئەچمە سەر بەشی send. لێرانە ئەدرسەکە کە سەرڕافیەکە دایتەم کۆپیەکەم، لێرە دانێم، paste یەکەم. هەروەها لێرانە عەدەدی Dogecoin ەکەی نووسم کە ئەمەوێ بیکەم بە SOL، 50 Dogecoin، و هەروەها لەسەر send money کلیکەکەم. لێرانە ئازیزان، بەلێ، هەروەکا بینن 50 Dogecoin بۆ سەرڕافیەکەی ڕۆیشت، سەرڕافیەکەی چوو. ئێستا ئازیزان، هەر لێرانە نووسرایە کە ماوەیەکی کەم ئەو SOL انە دێتە ناو wallet ی من. هەروەکا بینن ئازیزان، لێرانە بڕی ئەوەندە SOL لە wallet ی من زیاد بوو. دیسانەوە ئازیزان، لێرانە coin ی هەلە بژێرین، confirm ەکەین. وشە نهێنەیە کە دایتە ئەم wallet ەیە نووسی کە ناونووسینت کردو ئازیزان، وشە نهێنیەکەتە نووسی. کاتێک کە وشەکەت نووسی، لێرانە confirm ەکەی. هەروەکە بین لێرانە ئازیزان، coin زیاد بوو. بۆ ئەوەی بتوانم پارەکە ڕابکێشم، لەسەر coin کلیکەکەم، ئەچمە سەر receive. لێرانە ئەدرسی coin کۆپیەکەم. ئازیزان، تکایە با گوێ بدەنێ. لێرانە my wallet ی هەلەبژێرم لە بەرنامەکە کە coin م بەدەستێنە. لێرانە ئازیزان، 5600 coin ی ئەنووسم. لێرانە ئەو ئەدرسەی کە ئەدرسی coin لە MadWallet م کۆپی کرد، لێرانە paste یەکەم بۆ ئەوەی coin ەکان وەربگرم ئازیزان کە بەدەستم هێناوە. لێرانە تەنها پێویست ئەدرسەکەی paste ی کەم و لەسەر send coin کلیکەکەم. Channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتێ دایگرن بۆ ئەوەی هەر کاتێ من ڤیدیۆی نوێ بڵاوەکەمەوە ئێوە ئاگادار ببنەوە. کەمێک چاوەڕێکەم بۆ ئەوە coin ەکان بچیتە ناو MAD Wallet، wallet ی تایبەت بە Sol کە پشتگیری لە Kin یشەکە. هەروەکە بینن لێران ئازیزان بڕی 5600 Kin لێرانە، هەروەکە بینن لە MAD Wallet ی من زیاد بوو. ئێوەش هەر بەم شێوەیە ئەتوانن ئازیزان Kin ەکانتان ڕابکێشن، چونکە Kin blockchain ی تایبەت بە خۆی نییە و Sol پشتگیری لە Kin یەکە. ئێوە دەبێت لەو سەرڕافیای کە بە ئێوەم گوت بکەم بە Sol و Sol ەکانتان و بڕی ئەوەندە Sol لێرانە زیادی بکەم بۆ ئەوەی بتوانن دراوی ئەلکتڕۆنی Kin ڕابکێشن. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێ ئازیزان. هەر ڕەخنە، comment، پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوبم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها فێرکارییەکی تر، هەمووتان بە خوای گەورە ئەسپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.